دەبێت پێویست بە موچەی هێزە ئەمنیەکانەوە دوێنێ فراکسیۆنی نەوەی نوێ لە پەرلەمانی عێراق سەردانی سەرۆکوەزیرانی عێراقیان کردو تایبەت بۆ پرسی موچەی هێزە ئەمنیەکان و موچە بە شێوەیەکی گشتی لەگەڵ سەرۆکوەزیرانی عێراقدا کۆبوونەتەوە و پرسیاری وانە سەرۆکوەزیرانی عێراق کردووە کە ئایا موچەی هێزە ئەمنیەکان گرفتەکانی چییە و کەی موچەی هێزە ئەمنیەکان دەنێرێت بەڕووی سەرۆکوەزیرانی عێراق دڵنیاییەوەی بە فراکسیۆنی نەوەی نوێ داوە کە لە چەند ڕۆژی داهاتوودا موچەی هێزە ئەمنیەکان ڕاوانە دەکرێت تەنیا وردبینی کۆدەکان لە دیوانی چاودێری دارایی عێراق ماوە تەواو بێت کە پێشبینیەکان لەم چەند ڕۆژەدا ئەوەش تەواو بێت و لە دوای تەوابوونی ئەم وردبینی هیچ گرفتێک لە موچەی هێزە ئەمنیەکاندا نامێنێت و جیالەوە سەرۆکوەزیرانی عێراق هەر بەڵێنی ئەوەش بە فراکسیۆنی نەوەی نوێداوە پێویست بە موچەی هێزە ئەمنیەکانەوە ئەگەر حکومەتی کاربەڕێکەر ڕێگر نەبێت لە بەردەم دروستکردنی کارتبانکی لە بانکانی وەزارەتی دارایی عێراق یا خودۆ بانکانی کە سەر بە وەزارەتی دارایی عێراقن دڵنیاییەوە لە داهاتوودا لە دوای پرۆسی تەوتین و بەبانکردنی موچەی هێزە ئەمنیەکان ئەوە موچەی هێزە ئەمنیەکان هاوتا دەکرێتەوە لەگەڵ موچەی هێزە ئەمنیەکانی هەرێمی کوردستان هاوتا دەکرێت لەگەڵ موچەی هێزە ئەمنیەکانی عێراق بە شێوەیەکی گشتی هەروەها پێوەست بە کۆی گشتی موچە سەرۆکوەزیرانی عێراق دڵنیایی ئەوەی داوە بە فراکسیۆنی نەوەی نوێ ئەگەر حکومەتی کاربەڕێک کاری هەرێم ڕێکارە کارگێڕی و ئیداریەکان لە وادەی خۆیدا بەر لە حەفتەی مانگ تەواو بکە ئەوە پێش جەژن موچەی مانگی پێنج و شەشی هەرێمی کوردستانیش تەمویل دەکرێت و دەگوازێتەوە سەر هەژماری بانکی حکومەتی کاربەڕێکەر بەو مەرجەی کە ڕێکار و ڕۆتیناتە ئیداری کارگێڕیەکان لە وادەی خۆیدا بەبێگرفت جێبەجێ بکرێت کە بریتیە لە ناردنی لیستی موچەی موشەخۆران لەگەڵ دەرخستەی کۆتایی کە لێرە پێی دەوترێت میزانی مراجعە چەندین پرسی دیکە لەگەڵ سەرۆکوەزیرانی عێراق لەلایەن فراکسیۆنی نەوەی نوێەوە تاووتوێ کراوە لەوانە دامەزراندنی گرێبەستەکان و بە هەمیشەی کردنی گرێبەستەکان یاخود بە گرێبەستکردنی مامۆستانی وانە بێژیش بە هەمان شێوە باز کراوە سەرۆکوەزیرانی عێراق دڵنیایی ئەوەی پێداون ئەگەر بێت و حکومەتی کاربەڕێکەر لیست ئامادە بکات و هاوکار بێت لەگەڵیان لە بابەتی بەبانکردنی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان ئەوان هیچ گرفتێکیان نییە لەوەی کە بڕی پارەی موچەی هەرێمی کوردستان هەرچەندێک زیاد کە ئەوان بە پێی لیست ئامادە بن و خود پێوەی پابەند دەبن و دێنێرن لە بەرەوەی بڕیاری لە عێراقیان هەیە کەواتە ئەوەی ماوەتەوە تەنیا ئەوەیە کە حکومەتی کاربەڕێکەری هەرێم یاخود دەسەڵاتدارانی هەرێم چی دیکە یاری بەکات نەکەن و لیستی موچە و دەرخستەی کۆتایی دوانەخەن بۆ ئەوەی کە موچەی موچەخۆرانی هەرێمی کوردستانیش ئەوە زیاتر دوانەکەوێت ئەگەر ڕەمۆلاییەوە